مامۆستا گیان باس لە بوونی چەند مزگەوتێک دەکرێت لە ناو قەیسەری بەڵام مێژوەکانی پێت وایە چۆنە کۆنترین و دیارترینیان؟ لە ناو قەیسەری مزگەوت نییە بلێ مزگەوتی بازاری گەورە مزگەوتی بازاری گەورە مەلا داود خواعافی کە بابی حازی مەمەدووان ئەوان سەرپەرشتی مزگەوتەکەیان دەکرد مزگەوتی بازاری گەوریان پێدەگوت فەقێیان هەبوو هەتا بەبیرم دێ ژوورەک هەبوو تەنها لە بۆ حافزەکان ئەوانی کۆرە بوون لەوێن دەرێ دادەنیشتن یان لەوێن دەری ئیتلاقیان دەکرد خواردنیان لۆ ئامادە دەکرا مزگەوتەکانی دی مزگەوتی نەجاران هەبوو تعمیر کراوە ئەو دوو ئەو دوو مزگەفتەم بەبیر دێ من بەڵام لە دەرەوەی ئەو تەوقی بازارەی مزگەوتی زۆر هەبوو حتا دەگەیە خانەقا لەو لایە دەگەیە مزگەوتی قازی با بلێن لەولا لە تەعزیب دوسێ مزگەوت هەیە مزگەوت زۆرە لە ئەترافی ئەو خەر بەڵام لە ناو بازار ئەوەی کە بەبیرم دێ ئاڵتبەرماغ هەبوو مزگەوتی ئاڵتبەرماغی مزگەوتی بازاری گەورە مزگەوتی نەجاران ئەوە هەرسێک نوێژی نوێژیان لێ دەکرا نوێژ جمعیان لێ دەکرا خەڵکەکانیشی زۆر لە ئەترافی ئەو مزگەفتەی بوون ئەوە ناو بازار بەڵام لە دەرەوە تەبیعی هەولێر مەشهورە بەوەی کە زۆرترین مزگەفتی لێیە حتا تەعلیقێکمان لێ دەدەن برادەران دەڵێن لە هەولێر لە بەینی مزگەفت و مزگەفت مزگەفتێک هەیە. مامۆستا قەیسەری چەند دەرگای هەبووە ئەگەر بە بیرت بێت؟ قەیسەری ئێستا ئەمە لێرێ قەیسەری گەورەی پێ دەڵێن ئەوە یەک ئەوە یەک ئەو دوو لەو سەر لە ناوەڕاستی ڕێیەک هەیە دەستە ناو قەیسەری قەیسەری گسکێ پێ دەگوترا قەیسەری گسکەش دەرکەکەی لەو لای نەبوو داتە ناو دەرکەی پێشەوە دەرکەک لەو لای دەرکەک لەو سەر دەچوە دەرێ بەرامبەری قەیسەریشکە دەکراوە قەیسەری تکە دوو قەیسەری تکە لەو لای تر هەبوو دەرگەکانیان وەکو عەرزم کردن ئێواران بەر لە ڕۆژ ئاوا دادەخرا حەڕەسی پیاوی خاصە بوو هەر دوکانێک مانگانە بوون و هەفتانە بوو شتێکیان دەدانێ دەرگەکانیان دادەخست وەکو حەرەس و ئەمین بوو ینی پێناوی دەوریە و حەرەسێ بوو دەرکە کلیو درای کەس ناتوانانی بێتن دەرکە بشکێنی بێت دزی بکە لە ناو بازارەکە. مامۆستا چەند مزگەوتەکیش هەیە لە ناو قەیسەری؟ کۆنترین مزگەوت ئەو مزگەوت ئێستا کە مزگەوتی گەورەیە بازاری پێ دەلێن من لەوێ خۆم بە منداڵیش نوێژم لێ کردیە باوکم لەوێ نوێژی دەکرد کە بانگی دەدا بانگدانەکەش تا ساڵی 1951 لەسەر پێیان گوت سینی منارەی دەوروبەرەکە یەکەکە بوو مەلموئەزین مەلا ناوی مەلا عومەر بوو دەنگێکی زۆر خۆشی هەبوو دەچوو لەسەرەوە دەسوڕاوەش بانگی دەدا بۆی هەموو بازار گوێ لێبی لە ساڵی 51 مکەبرە پەیدا بوو هاتن پەیدا پێمان سەیری بوو ئەو دەنگە گەورەیە چییە لە ژێرەوە بانگیان دەدا ئەو هەموو بازار گوێ لێ دەبوو بەڵام بە دەنگەکەی ویش هەموو خەڵک زۆر کەس دەوروبەری بازارەکە گوێ لێ دەبوو چونکە ئەوەندە ئۆتۆمبیل و ئەوەندە ڕادیۆ و دەنگ ئەو دەنگانە نەبوو کڕ و بێدەنگ بوو ناو شارەکە دەنگەکەی ویش دەنگەکی گەورە و جوان بوو دەڕۆژ دەگەیشتە هەموو هەموو بازارەکە مەلا عومەر بوو ناوی یادی بەخێر.